بە ژن، ژیان، ئازادی بەرەو شۆڕشی ژنان. لە هەر ساتێکی ژیاندا نهێنییەکی خۆبوون هەیە. ئەم نهێنییەی خۆبوون لە هەموو ئەو زیندەوەرانەی کە بە هەبوونی خۆیان ژیان جوان و ڕەنگاوڕەنگ دەکەن ئەفسانەیە. لە سروشتدا نهێنی خۆبوون ئاواز و مێلۆدی تەواوکەری ژیانە. لەگەڵ مرۆڤەکاندا گەورەترین نهێنی خۆبوون لە ژیان لە دەوری ژناندا ئافرێنراوە. کۆمەڵگەی مرۆیی بەردەوام بووە لە دروستکردنی خۆی لەسەر بنەمای ژنان. ژیان و خۆبوونی بونیات ناوە. ئەم ڕاستیە گەورەیە لەگەڵ ژن، ژیانی بەهێزی مانا و دروستکردنی ڕاستی خودی ژنان هۆکاری بەردەوامی ئافرێنەری تایبەتمەندی بەردەوامی ژیانە. کاتێک ژنان کۆتاییان بە دروستکردنی ژیانی ئەفسانەیی هێنا، ڕووبەڕووی ژیانێکی دوور لە سروشتی خۆیان بوونەوە. ئەو ژیانەی کە دوورە لە بوون و بوونی ژنان بە درێژایی مێژوو هێلانەی خۆی لە مێشک و هەستەکانی ئەو پیاوەدا دروست کردووە کە دوژمنایەتی ژیانی ژنانە. ئەو ڕۆژانە ئێستا بوون بە ژیانی ژنان و ڕۆژ بە ڕۆژ ژیان بۆ ژن و ژن بۆ ژیان بوون بە بێگانە. مرۆڤایەتی بۆ یەکەم جار لە ئاستی ژناندا دادپەروەری خۆی لەدەستداوە. هەموو سیستەمەکانی حوکمڕانی لەسەر بنەمای نکۆڵیکردن و لەناوبردنی هەبوونی ژنە. ڕێگرییەکان پەرەیان سەند بۆ دژایەتی کردنی خواستی ژنان بۆ بنیاتنان و پەرەپێدانی خۆیان. لە ئەفسانەوە بۆ ئایینە کۆمەڵایتیەکان، ژنان باجی پارچەبوونی کۆمەڵگایەکی دابەشکراو دەدەن. بەڵام خەبات بۆ کۆتاییهێنان بە نایەکسانی و جیاکاری مێژوویەکی درێژی هەیە. خەباتی ژنان بۆ مافەکانی مرۆڤ لە دژی نکۆڵیکردن و نادادپەروەری هەمیشە پێگەیەکی گەورەی هەبووە بۆ پەرەپێدانی دادپەروەری و بونیاتنانی ژیانی ئازاد. کلارا و ڕۆزا نموونەی زیندووی ئەو خەباتەن. لە ڕۆژگاری ئەمڕۆدا شکۆدارترین و بەهادارترین پێوانە بۆ خەڵک ئەوەیە کە بتوانن خۆیان چارەنووسی خۆیان دیاری بکەن. ئەمە زۆرترین ویست و هەوڵدانی مرۆڤایەتییە و لەگەڵ ئەوەشدا پێوانەی خواست و ئازادی کۆمەڵگایە. چەندین تێکۆشانی بەنرخ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەت لە کوردستان بۆ ئەم بنەمایە دەستی پێکردووە. لەو سیستەمە نوێیەی کە دروست کراوە گوایە بە مەبەستێکی باش ڕۆڵی گێڕا، بەڵام بەداخەوە لەبەرئەوەی هزری پیاوسالاری و پیرسالاری تێنەپەڕیوە دووبارە ژن وەک کەسایەتی دووەم سەیر دەکرێت. لە ڕابردوو زیاتر لە ئێستادا ژنان لەناو تەڵەیەکی ترسناک و زۆرێکیان لە سەختی و توندوتیژی کە لە ئاستێکی نادادپەروەرانەدا بەسەر ژناندا دەسەپێنرێت دەژین، بەڵام ژنان لە بەرامبەر ئەمەدا هیچ کات بێ هەڵوێست نەبوون و کڕنۆشیان نەبردووە. بە شێوەیەکی جۆربەجۆر هەمیشە لەناو تێکۆشاندا هەڵوێستی گەورەیان هەبووە. هەشتی ئادار لە ئەنجامی ئەو چالاکی و بەرخۆدانەی ژنانی جیهانە کە بۆتە هێمای بەرخۆدانی بۆ ژنان. سەدەی 21 وەک سەدەیەک کە لە ڕەنگ و دەنگی ژناندا گەشە دەکات پێش دەکەوێت، لە سەرەتاوە بە سەدەی تێکۆشان بۆ ڕزگاری گەلی کورد دیاری کراوە. ژنان لە مێژوودا ڕۆڵێکی کۆمەڵایەتی بنیاتنەریان گێڕاوە بۆ نەهێشتنی پیاوسالاری. ئەم ڕۆڵە بۆ ئازادی ژن بۆ ئازادی کۆمەڵگا هەمیشە پێشەنگ بوون لە خەبات بۆ بەدەستخستنی دەستکەوت. لەو شوێنەی کە خەبات لە دژی ئەم نادادپەروەریە هەبووە هەمیشە بەرەی پێشەنگ هەر ژنان بوون بۆ هەنگاوی ئازادی لە دژی ئەو هزرە. پیاوسالاری وای کردووە ژنان لە خۆبوون و پێگەی خۆیان دوور بخرێنەوە. ڕۆژی هەشتی ئادار بە ئازارێکی گەورە ئافرێنراوە. ڕۆژی هەشتی ئادار یەکێکە لەو ڕۆژانەی کە لە ئەنجامی هەوڵدان و قوربانیدان و خەبات و بەرخۆدانی گەورەی ژنانی سەرکردە لە جیهاندا پەسند کراوە. هەروەها ئەم پەسندکردنە زۆر بە ئاسانی گەشەی پێنەدراوە. بۆ ماوەی چەندین ساڵ وەک ڕۆژێکی هێما بۆ ژنان پێشوازی لێکرا. لە ڕاستیدا ئەمڕۆ ئەم ڕۆژە لە دۆخێکی سیمبولییەوە سەری هەڵداوە و گەیشتۆتە مانای ڕاستەقینەی خۆبوون. هەروەها ئەمە لە ڕێگەی خەبات و بەرخۆدانی گەورەی ژنان لە ژیاندا گەشەی کردووە. تێکۆشان و هەوڵدانی ژنان کە هەمیشە ڕۆژێک وەک شەپۆلێک لە سەرانسەری جیهاندا گەشە دەکات، هیوا و باوەڕ دەبەخشێت کە ژنان ئەم سەدەیە دەکەن بە سەدەی ژنان و مرۆڤایەتی. مێلۆدی ژن کە نهێنی ژیان و دیاریکردنی سەربەخۆیی بە سێ وشە زیندوو دەکاتەوە، ئێستا لە جیهاندا لە زیادبووندایە. ڕۆژ بە ڕۆژ بەم سێ وشە نهێنییەوە ژنان هەنگاوێک نزیکتر دەبنەوە لە دەستکەوتی گەورە بۆ بنیاتنان و ئافراندنی ژیانی ئازاد. مێلۆدیی ئەو ئاوازە بە واتایە لە ئیناناوە دەستی پێکرد و لە چوارپارچەی کوردستان و لە جیهاندا بڵاو بووە. نەک تەنیا ئەمڕۆ بەڵکو لە مێژوودا ژنانی کورد لە دژی سەردەستی و سیستەمی پیاو و دەوڵەت بێدەنگ نەبوون. لە حەپسەخانی نەقیب تاکو لەیلا قاسم، لە بەسێ تاوەکو عادیلە خان، هەر ئەو ژنانەی کە مەشخەڵی ڕووناکییان بەرز کردۆتەوە بۆ ڕووناکی کۆمەڵگا، شەهید ڕەنگین، شەهید ڤیان سۆران، سارا، سێوە، ئارین میرکان، هەڤرین خەلەف، ڕەیحان، شیرین عەلەمهولی، ناگیهان ئەکارسەل، ژینا ئەمینی، هەر ئەو مەشخەڵە بوو بە هێمای ئازادی لە دەوری ژنانی کورد و ژنانی جیهان. خەباتی هاوبەشی ژنان بە دروشمی بە ژن، ژیان، ئازادی بەرەو شۆڕشی ژنان هەنگاو دەنێین، سەرچاوەی ئیلهامبەخشی هەموو ژنانی جیهان بوو بۆ ئەوەی ببێتە هۆکار ژنان بێ جیاوازی زمان و نەتەوە و نەژاد یەک ئامانج کۆیان بکاتەوە ئەویش ئازادی ژنە، ئازادی ژیانە. ئەمڕۆ نەک تەنیا ژنانی کورد بەڵکو لە سەرانسەری جیهاندا بە ملیۆنان ژن لە دەوری دروشمی ژن، ژیان، ئازادی کۆبوونەتەوە. بە یەکگرتن و هاوبەشی ژنان ئەو تۆوەی کە ژنان چاندوویانە سەوز دەبێت و دەبێتە بەرهەمی ئازادی.